مەسەلەکە چیە ئەوانە ناو ماران نینە 100 هێندە ناو ماران زەڕی ئەوانە لەو ئاقارەینە. برای بەڕێزم سەگ لە جێیەکی ڕاناوەستیتن ئەو منداڵی خەلک بەیرانەدا هاتوچۆ دەکات لە گەڕەکەکان. لێرە ناڕۆن عاشقە بە هەمووان برێ هەر لێرە ناڕۆن ئەمە سات 12 ماوەی 2 هەفتانە لەوێ ماوسایانە هەر لەوێنە ئی ناسنی یەک تێ شەوان نە لۆکە سچن باشە. زەڕیان نییە دە بڕوای ناو ماران بگرن ئەگەم بۆ وێ. کێشەتان چیە ئەگەر بگیرێن و بگوازرێنەوە؟ واتە شتێکی هەلەیە ئەگەر بگیرێن ئەم سەگانە؟ نا گوناحە مەقسەدم ئەوەیە وەڵای نە بۆش کابرا گۆتی نە برێن حەیوانە لێی دەفرۆشم هیچ تەنها دەرێم گوناحە زەڕیان نیە با لەوێ بن هیچ کە هەیە کە ئەوان بگرن گوناحە لۆ دەیە بدەم لێی گەڕەکەی لە دوستی کوچیلەکانی گەورە بوو وەعد بەخۆم تەلەفۆنتان دەکەم وەرە بیانبەن. ئەوە چەند کاتژمێرێکە ئێمە لەگەڵ ئەم تیمانەین، تیمەکان زۆر بە شێوەیەکی ڕێک و پێک کارەکانی خۆیان دەکەن بەبێ ئەزیەت و ئازاردانی ئەم سەگە بێلانانە و کارەکانی خۆیان دەکەن و دەیانگوازنەوە بۆ شەلتەرەکان. نا نا برام ها گوێم لە برای خۆت ئەم دەست خۆشیان لێ دەکەم هیچ کێشەکم نیە لەوەی بەس دەرم ئەو گوجیلانە گچکەنە بچنە هەر جێیەکە لەوانەیە یانی مەسەلەن بە کوردی مردار بنەوە یانی لاواز بن ئەم دەرم لێرە با برێت گوجیلەکان لە خەم دەربچن با بێن بیانبەن وەڵی مەسەلە ئەوەندەیە هیچیش نە ئەمن هینایت لەوێ نە تەنها لەوێ دابین بەخوای ڕۆژانە بە ئەوە کوڕە هەم جەماعەت لەوێ بە پارەی خۆم شیری دەکڕم گۆشتیانەوە دەکڕم لۆیان دەینم دەرم گوناحن فی سەبیل اللە. وەڵای کێشەمان نیە بەس سەیەکانی ئی ناو مارا زۆرە ئەوانە با بچن خەریکی ئەوانە ئەوانیشن بگوازنەوە. دەمێکە لەگەڵیانین بە نێو گەڕەکەکاندا سوڕاونەتەوە لە هەر شوێنێک سەگی بێلانە ببینرێت دەیگوازنەوە. باشە برای بەڕێز سپاست دەکەم ماندوومان کردی. ئەمن بەس دەرم ئەمن بەخوای ها مەسەلەکە تەنها گوناحبار دەبن ئەگەنا هیچ شتێک نا نا نیە. خەمی گوناهباری ئەوانتان نەبێ ئەوان ئەرکی خۆیان بە جوانی بەجێ دەینن باشە قوربان.